بۆ سەنا و شوکری خوداوەند لائیقە خۆ هەڵبکەی دەست و بازووت بۆ عیبادەت مانگی تاعەت هاتەوە مودەتێکە گەر لەبەر دونیا دەکەی تۆشە و نخوون تەرکی کە بۆ ئاخیرەت وا لەیلی قەدرت هاتەوە پشت لە تاوان و خراپە ڕووت لە چاکە و تەوبە بێ غایەتی ڕۆژوو وەهایە قاسیدی خێر هاتەوە موخڵیس و بەندەی خودا بە گەرمی هاوین بڕ دەکەی حاسڵی گوڵزار دەکەی مانگی بەهارە هاتەوە. ئێوارەو هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی دەزگای میدیایی کوردسات و بەرنامەی Doctors on Air. بەو شیعرە جوانەی مامۆستا موخلیس دەست دەکەین بە بەرنامەکەمان کە باس لەوە کات کە پێویستە مرۆڤ قۆڵ و باسک و بازووی هەڵبکات و ئەو لە وەسف و سەنا و بەخێرهاتنی مانگی پیرۆزی ڕەمەزانە فەرموویەتی کە کەمێک مرۆڤ کاتی خۆی بۆ عیبادەت و بۆ تەقوای خودا تەرخان بکات. عیبادەتکردن و تەقوای خوداش لە ڕووی تەندروستیەوە ڕۆڵێکی گرنگی هەیە و ئاسانترینیان بریتیە لە ئەو خواردنانەی کە ئێمە دەیخۆین. هەروەک دەزانن لە ئاینی ئیسلامدا کە زۆرینەی وڵاتی ئێمە موسوڵمانن وا داواکراوە لە خەڵک کە هەتاوەکو برسیان نەبێ نان نەخۆن و کە نانیشیان خوارد ئەوەندە بخۆن هەتاوەکو تێر نەخۆن. هەمووتان ئەوازانن کە درودی خودای لەسەر بێ پێغەمبەری ئیسلام فەرموویەتی لە کاتی نان خواردنا گەدەت بکە بە سێ بەشەوە، بەشێکی بۆ نان یان خۆراک، بەشێکی بۆ ئاو و بەشێکی بۆ هەوا بە بەتاڵی. هەموو ئەمانە بۆ ئەوەیە کە ئێوە بە تەندروستییەکی باشەوە بژین. ئاین و هەموو ئەو شتانەی تر کە لەسەر زەویە خودا بۆ خزمەتی مرۆڤایەتی دایناوە و خواردنیش بە هەمان شێوە کە سەرچاوەی وزە و بەردەوامی ژیانی ئێمەیە. ئەم ئێوارەیە لە Doctors on Air باس لە چەوریە باشەکان ئەکەین و باس لە quality ماسی حەوز دەکەین لە کوردستانا بۆی کە بزانین ئەو ماسیانەی کە ئێمە ئەیان کڕین بە تایبەتی ئەو ماسیانەی کە لە حەوزەکانی ئێمە بەخێو کراون quality ەکەی چۆنە. بەڵام پێش ئەوەی کە میوانەکەتان پێ بناسێنم خۆم کەمێک قسەتان بۆ کەم. ئەمەی کە بە دەستی منەوە لە دەستی ڕاستی منایە ئەمە دڵی مرۆڤە. قەبارەی دڵی مرۆڤ لە ڕووی زانستییەوە قەبارە سروشتیەکەی بەم شێوەیەیە، بەقەر مشتێکە بێ، بەقەر چنگێکە بێت کە ئەو دڵەی کە مرۆڤ وا لێکا شەیدا و عاشق بێت و هەر ئەو دڵەیە کە مرۆڤ بە بە هەزار ڕێگەی باش و بە هەزار جەسارەت و لێقەومانە، هەر ئەم دڵەشە کە مرۆڤ تووشی جەڵدە ئەکات. کە بۆتان شی ناکەمەوە وردەکاریەکەی گوێچکەلە لە کوایە و سکۆڵە لە کوایە و ئێوە کارتان بەوە نەبێت، با ئەوەندەی کارتان بۆ بێت کە بزانن قەبارەی دڵ بەقەر مشتێکە و ئەو کاتەی ئەم لولە خوێنانەی کە خوێن ئەهێنن بۆ ماسولکەکانی دڵ، ئەم لولە خوێنانەی بەهۆی چەوری خراپەوە ئەگیرێن ئەتەقن و ئەمە ئەبێتە هۆی دروستبوونی جەڵدەی دڵ. جا بۆی ئەوە نەتەقێ پێویستە ئێمە لە شتێ تێبگەین کە پێی ئەڵێن چەوری باش و پێی دەڵێن چەوری خراپ. چەوری باش و چەوری خراپ چین و بۆچی وایان پێ دەوترێ؟ ئەمەیان جگەری مرۆڤە. جگەری مرۆڤیش ئەو بەشەی لەشی مرۆڤە کە وەکو فلتەر کار دەکات و هەموو شتێکی تێدا ئەپاڵرێورێ هەم لە خواردن و هەم لە دەرمان و هەم لە هەموو شتێکی تر. ئەو چەوریانی کە پێیان دەوترێت چەوریە باشەکان چین؟ ئەو چەوریانەن کە چی دەکەن کە دەچن لە ناو ملولە خوێنەکانەوە چەوری هەڵدەگرن و لە جگەرە دەینیشێنن لەبەرەوە ملولە خوێنەکانی دڵی مرۆڤ دەپارێزن. لە جەڵتەی دڵ. بەڵام چەوریە خراپەکان لە ناو جگەرەوە دەیبەن و لە ناو دڵدا ملولە خوێنەکانە دەینیشێنن و ئەگەری توشبوونمان بە جەڵتەی دڵ و دەماخ زیاد دەکا. باشە جا چەوری باش سەرچاوەکانی چین؟ وەک هەمیشە من لە چەوریە هەرزانەکان و لە شتە هەرزانەکانەوە دەست پێ ئەکەم. هەرزانەکان گۆز، فستق، بایەم، عەلی بابا، گڵۆبە ڕۆژە. هەموو ئەمانە سەرچاوەی چەوری باشن بۆ مرۆڤ. چەنێک بخۆین کە چەوری باشمان دەست بکەوێت ڕۆژانە بەقەر چنگێک، بەقەر مشتێک بخۆین لە هەر کامێک لەوانەی کە باسمان کرد. جگە لەوەش لەگەڵ ئێمە باسی چەوری باشەکەین هەمووتان ئەزانن کە زەیتی زەیتونمان هەیە. زەیتی زەیتون دەبێ ئەوە بزانن کە جۆرێک لە زەیتی زەیتون هەیە بۆ چێشتلێنان بەکارهێنرێ، جۆرێک هەیە بۆ خواردن بەکارهێنرێ. ئەو جۆرەی زەیتی زەیتون کە بۆ خواردن بەکارهێنرێ بە زمانی ئینگلیزی پێی دەوترێ Extra Virgin Olive Oil یاخود بە زمانی عەرەبی دەنووسرێت زيتون بكر ممتاز و لە زمانی کوردیدا دەبێت بە گوشراوی یەکەم، یەکەم گوشراو کە بە ساردی ئەو زەیتونە دەگوشرێت ئەوان پێی دەوترێ ئەو زەیت ئەو زەیتی زەیتونەیە کە بۆ خواردن گونجاو بۆ چێشتێنان گونجاو نییە نابێ گەرم بکرێت ئەو زەیتی زەیتونەی کە یکەیت بەسەر زەڵاتەیە ئەوەیە کە پێی دەوترێ extra virgin یاخود پێی دەوترێ زيتون بكر ممتاز یاخود گوشراوی یەکەم. ئێستا بە خۆشحاڵیەوە لە کوردستان و لە پارێزگای سلێمانی دوو کارگەی گەورەمان هەیە کە زەیتی زەیتون بەرهەم هێنن و من بۆ ماڵی خۆم و بۆ خۆشم هەر لەو زەیتونانە سوود وەرەگرم و زەیتونی ئیسپانی ناکڕم. جا لەگەڵ باسی چەوریە. بۆ ڕزگاربوون لە چەوری خراپ باسی شتێکێک کە ئێرە بەدەستی چەپی منەوەیە کە سیرە و جەماعەتەکەی ترە کە پەیوەندی بە سیرەوە هەیە، سیر و پیاز و هەموو ئەوانی تر. دەمەوێت لێرەدا سەرنجتان بۆ ڕابکێشم، بەڵێ توێژینەوەی زانستی هەیە لەسەر سیر کە دەڵێ سیر دەکرێت کار بکات لەسەر کەمکردنەوەی چەورییە خراپەکان لە لەشی مرۆڤە، بەڵام جێگەی دەرمانی چەوری ناگرێتەوە. ئەمە یەک. دوو، هەر لە ئایینی پیرۆزی ئیسلاما پێغەمبەر دروودی خوای لێ بێ فەرموویەتی هەر کەسێک ئەلم ڕۆکەی خوارد با نەیە بۆ مزگەوتەکانمان. بۆچی؟ لەبەرئەوەی کە بە بۆنەکەی کەسانی تر بێزار نەکا. لەبەرئەوە تکاتان لێ ئەکەم یەک لە مەسەلەی سیر خواردنا ئەوە بزانن بەڵێ سیر بۆ چەوری خوێن باشە بەڵام بەقەر وەرزش کردن باش نییە. وەرزش کردن زۆر زۆر لە سیر باشترە بۆ کەم کردنەوەی چەوریە خراپەکان لە لەشی مرۆڤا و هەروەها لە مەسەلەی سیر خواردنا و کاتێک کە سیر ئەخۆن تێکەڵاوی خەڵک مەکەن، مەچن بۆ نەخۆشخانەکان، مەچنە شوێنە گشتیەکان، مەچن بۆ میوانی و مەهێڵن میوانیشتان بێ و هەر وەکو پێغەمبەر فەرموویەتی درودی خوای لەسەر بێ تەنانەت بۆ مزگەوتەکانیش مەڕۆن. بۆ؟ لەبەرئەوەی کە دەکرێ بۆنەکەی خەڵک بێزار بکا. جگە لەوە لە مەسەلەی چەوریە چیتر زۆر زۆر گرنگە، هەموو جۆرەکانی بەهارات گرنگە بەڵام پێشەوە حەزەکەم باسی چاتان بۆ بکەم. چا و قاوە و هەموو جۆرەکانی کافاین دەکرێ یارمەتیدەر بێت لە تواندنەوەی چەوریە، بەتایبەتی ئەگەر چا و قاوە بە سکی ناشتا بخورێت، ئەوە پارچەیەکی سیرەکەش کەوتۆتە ناو چاکەوە، گەڵایەکی سیرەکەی تێکەوتووە، بەتایبەتی ئەگەر بە سکی ناشتا بخورێت، بەتایبەتیش قاوە لەگەڵ چا کافاینەکان، ئەمانە دەکرێت پاش ئەوە مرۆڤ وەرزشی لەسەر بکات و لە کاتی وەرزشەکە سوڕانی خوێنی چالاکترەکات و لەگەڵ چالاکتر بوونی سوڕانی خوێنیا توانەوەی چەوریەکان لە لەشیدا باشترەبێت و لەشی بە شێوەیەکی باشتر چەوریەکان دەسووتێنێ. بەڵام لە مەسەلەی چا و قاوە پێویستە ئاگاتان لە دوو سێ خاڵ بێ، یەک، وا باشترە هەتاوەکو نیو کاتژمێر پاش نانخواردن چا نەخورێتەوە، بۆی کە ڕێگە بە لەشتان بەن ئاسنی ناو خواردنەکان بمژێتەوە، ئەمە یەک. دوو، پێویستە ئاگاتان لەوەی بە تایبەتی لە مانگی ڕەمەزانا زیادەڕەوی نەکەن لە خواردنەوەی چا و قاوە و شەکری تێنەکەن، چونکە زیادەڕەوی کردن لە خواردنەوەی ئەمانە دەبێتە هۆی کە مرۆڤ زیاد لە پێویست پێویست کا بچێت بۆ سەرئاو و دەست بە ئاو گەیاندن. ڕۆژی پێنجشەممە کە پزیشکی پسپۆڕی گورچیلە و میزەڕۆ میوانی دۆکتەر زۆنەر بوو باسی لەوە کرد کە بۆ ئەو بەڕێزانەی کە میز زۆرەکەن کە زۆر بێزارن لە میزکردن پێویستە لە چەند شتێک خۆیان بگرنەوە کە یەکێکیان بیبەری تونە، ئەوەی تریان بەهاراتە، ئەوەی تریان بریتیە لە چا و قاوە. جا ئەوەی جێگەی باسە ئەم سیانە هەرسێکیشیان بۆ توانەوەی چەوری باشن. هەر بۆ نمونە لە بیبەرە تونەکانە کە باشە کە خۆتان زان بیبەری تون ڕەنگی زۆرە گەر من بۆڵ بچڕێت ئەمە بیبەری ڕەشە بیبەری ڕەشی تونە ئەم بیبەرە ڕەشە دەکرێت بیهاڕن و بیکەن بەسەر نیسکە بە تایبەتی و نیسکی کە لەگەڵ بەربانگای خۆن لە پاش خواردنی دەنکە خورماکە و خواردنەوەی چەند قوم ئاوەکە. بیبەرە ڕەش یەکێکە لەو بیبەرانەی کە خواردنێکی ژەهانەیە و دەکرێت یارمەتیدەرێکی باش بێت لە توانەوەی چەوریە خراپەکانە و هەروەها بیبەری ڕەش یەکێکە لەو بابەتانەی کە یارمەتی ڕژاندنی هۆرمۆنی دۆپامینە کە لە ناو مێشکی مرۆڤ دەرێرێت و لێکا کە دڵخۆش بی. لەبەرئەوە دەکرێت ئەمەش بەکاربێنن، بەڵام ئەو بەڕێزانەی کە کێشەی زۆر چوونە تەوالێت و زۆر میزکردنیان هەیە، تکایە دەست لە جۆرەکانی بیبەر بپارێزن و زیادەڕەوی تێدا مەکەن. جگە لەوەش هەر ئەو بابەتانی کە لە خواردەمەنی ڕۆژهەڵاتیە بەکارەهێنرێ، هەموو ئەمانە سوودی گرنگ و دژە چەوری و دژە ئۆکسانیان هەیە. دژە ئۆکسان واتە مرۆڤە پارێزن لە شێرپەنجە. هەر بۆ نمونە زەردەچەوی، کاری یاخود کورکم یەکێکە لەوانەی کە ڕۆڵێکی باشی هەیە لە توانەوەی چەوری خراپەکان و پاراستنی دڵی مرۆڤ و هەروەها پارێزەرێکی باشی مرۆڤە لە شێرپەنجە. لەبەرەو ئێواران ئەو خانمانەی کە خوشکان و دایکمان کە یاخود خێزانەکانمان کە نیسکێنەمان بۆ لێنێن کاری باشی تێ بکەن جا کاری دەکرێت کاری تون بێ کە بە تایبەتی بە کاری هندی ناسراوە و دەکرێت کاری شیرین بێ کە لە وڵاتی ئێمە زیاتر بەکارەهێنرێت و ئەمە جگە لەوەی کە بۆ توانەوەی چەوری خراپەکان ڕۆڵێکی زۆری هەیە لە هەمان کاتدا پڕ لە دژە ئۆکسان و دەکرێ مرۆڤ بپارێزێت لە شێرپەنجە و هەروەها کاری جگە لەوانی کە باس کرا لەبەرئەوەی کە توێژینەوەی باش کراوە لە وڵاتی ئێران دەکرێت مرۆڤ لە برینی دەمیش بپارێزێ و بە تایبەتی بۆ بەڕێزانە گرنگە کە نەخۆشی شێرپەنجەیان هەیە و چارەسەری کیمیایی وەرەگرن بۆ کەمبوونەوەی ئەگەری برینەکانی دەم یاخود لە کاتی دروستبوونی برینەکانە یارمەتی زوو چاکبوونەوەی برینەکانیان دەدا. جگە لەوە زەنجەبیل یاخود زەنجەفیل لە چەند بەرنامەیەکی پێشووشا بۆمان باس کردن لە چارەیە کە ئەمە. چەوری توێنەوەیەکی باشە و یارمەتیدەرێکی هەرسکردنی باشە. لەبەرئەوە دەکرێت زەنجەفیلیش یەکێ بێت لەوانەی کە هەم لەسەر سفرە و خوانەکانتان لە کاتی خواردنا هەبێت کە لە زانستی ئایورڤێدا پێی دەوترێ ئاگری گەدە زیاد دەکات واتە کرداری هەرس باشتر و خێراترەکات و دەکرێت هەنێک کەس دەیکاتە ناو چاوە هەنێک کەس دەیکاتە ناو ئاوەوە. جگە لەوەش زیرە یەکێکە لە بابەتانی کە دەکرێتە ناو نۆکاوەوە و ئەمە دەکرێت دیسانەوە ڕۆڵێکی باشی هەبێت لە بوونی دژە ئۆکسان و کانزای باش و هەروەها چەوری توێنەرەوەیەکی باشە. اینجا جگە لەوانی کە باس کرد دەمێت سەرنجتان بۆ یەک دوشتی تر ڕابشێشم. ئەمەی کە لە بەردەستی منایە هەتاوەکو کەمێکی تر کە میوانەکەێتە سەر سەحنە و لە خزمەتیابین ئەمە بریتە لە شۆفان. شۆفان یەکێکە لەو بابەتانەی کە دەکرێت سەرچاوەیەکی باشی ڕیشاڵەکان بێ سەرچاوەیەکی باشی ڕیشاڵەکان لەبەر یارمەتی توانەوەی چەوریەدا جگە لە شۆفان لە ڕیشاڵ دەکرێت لە چیتر وەرگین لە هەموو جۆرەکانی سەوزە وەریگرین لەبەرو پێویستە هەموو کەسێ لە ڕۆژەکە پێنج پارچەی جیاواز سەوزە بخوا سەوزە و میوە بخوا چونکە سەوزەکان یارمەتیدەرێکی باشن بۆ توانەوەی چەوریەکان. باشە جا هەتا کوانی تر شەرحەکەم داواکەم لە برادرانی کۆنترۆڵ فەرمووی میوانەکەمان بکەن بۆی کە فەرمێت و لە خزمەتیا بین.